بۆ ئەو گەنجانەی هاوڕێتی و تێکەڵاوی لەگەڵ مناڵ و گەنجی لوسکەیاکەن، بە تایبەت ئەوانەی کە خوای گەورە سیمایەکی جوانی پێ بەخشیون، یان کە قساکە بە نەرم و بە ناز و بە کۆمەڵێ قساکەن، بێ ئاگادار بن. ئەو جۆرە کەسانە حکمێکی تایبەتیان هەیە لە شەرع و حەزەکەم باسی کەم بۆتان. إمام نووي رحمة خوای لێ لە مجموعة فەرمی: مصافحة الأمرد والنظر إليه من غير حاجة حرام. حەرامە تەوقە و بە بێ پێویست دابنشی هاوڕێتی و تێکەڵاوی لەگەڵ ئەمڕەدا کەسی لوسکەیا بکەی. شێخ الاسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ فەرمی ئەو کەسانە درۆکان کە هەمیشە ملازەمە و هاوڕێتی کەسانی لوسکاکەن و تەماشایانەکەن بە چێژە و دوایەژن وەڵا ئەمە بۆ شەهوەت لەگەڵمانەیە ناسوڕینەوە، نە درۆکە فەرمین. و شێخ ابن عثەیمین ڕەحمەتی خوای لێ فەرمیێ دەستدان لە ئەمڕەت کەسی لوسکە وەکو وایە دەست دەی لە ئافرەتێکی نامەحرەم. شێخ الاسلام بن تەیمیە فەرمی خەلوەکردن بە ئەمڕەت وەکو خەلوەکردنە بە ئافرەتێکی بێگانە. یعنی چۆن حرامە گەر ژن و پیاوێک لە ژوورێکا لە شوێنێکا بە تەنیا بمێننەوە، ئەمڕەدێک و گەنجێکیش حرامە لە جێگەیەکی ئاوای بمێننەوە بە تەنیا. فئازیزانم حەزم کرد ئاگادارتان کەمەوە لەم دیاردەی کە لە ناوی گەنجانە هەیە. بەڕاستی ئەم ڕەوشتە ناشرینە سەرەکێشێ بۆ تاوانی گەورە و کاری قێزەون. لەگەڵ ڕێزم. سلام علیکم.